بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الکرام وتابعیهم بإحسان الی یوم الدین ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت زنجیرەی ئومەویەکان دەوڵەتێک بۆ خزمەتی ئیسلام ژیان بەسەر ئەبەین لە باسی سەیدونا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ باس و خواسی ئەو ئەکەین. دیارە معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ یەکە لەو کەڵە پیاوانەی کە زۆرێک لە ئەسحابی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم و زۆرێک لە تابعین وەسف و سەنایەکی زۆر گەورەیان کردووە. چەند کەسێک هەن لەناو تابعینا زۆر گەورەن زۆر مەشهورن. ئیمامی ئەحمەد پرسیاری لێ ئەکەن کە ئەفضەلی بەڕێزترین و گەورەترین تابعیەکان کێن؟ ئەفەرمێ سەعیدی کوڕی موسەیەبە، ئەفەرمێ عەلقەمەیە، مەسروقە، ئەمانە کۆمەڵێ ناون زۆر تایبەتن و زۆر فەزیلەتیان گەورەیە و لە ئاستێکی زۆر بەرزە لە جیهانی ئیسلامیە مەسەن مامەڵەیان لەگەڵا کراوە بە گەورەکانی ناو تابعین ئەژمار کراون. ئەفەرمێ، سەعیدی کوڕی موسەیەب لە وەسفی سەیدنا موعاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ مەقولەیەکی مەشهوری هەیە ئەفەرمێ، پرسیاری لێ ئەکەن ئەڵێن تۆ ڕەئیت چیە بەرامبەر بە ئەسحابی پێغەمبەر صلی اللە علیە وسلم؟ ئەوەی کە ئێستا ئەمڕۆ ئێمە ئیشی لەسەر ئەکەین ئەم پیاوە تابعیە گەورە ئیش لەسەر ئەمە ئەکا ئەفەرمێ، من مات محبا لأبی بکر وعمر وعثمان وعلی، هەر کەسێک بمرێت خۆشەویستی بۆ ئیمامی ئەبوبەکر و عومەر و عوثمان و عەلی هەر چوار هەبێت، و لەگەڵ شەهادەتی پێغەمبەرا صلی اللە علیه و آله وسلم وشهد للعشرة بالجنة ئەمیش شاهیدی با بەوانەی کە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی لە ئەصحاب لەناو بەهەشتان لە عەشەرەی موبەشەرە ئەمیش بڵێ لەناو بەهەشتان ئەفەرمێ وترحم علی معاویە و ڕەحمەت بۆ معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بنێرێ و ڕقی لێی نەبێ کان حقیقا علی اللە ان لا یناقشه الحساب. ئەوە لەسەر خودایە جل جلالە کە حیساباتی لەگەڵا نەکات و بیخاتە ناو بەهەشتەوە، واتە کەسێک کە بەبێ حیساب بچێتە ناو بەهەشتەوە کەسێکە کە موحیبی ئەسحابی پێغەمبەرە صلی اللە علیه و آله وسلم بەبێ جیاوازی بابەتی بەبێ جیاوازی لە حوبەکانا لەوە ئەچێ ئینسان لە دڵیا حوبی بۆ کەسێک زیاتر بێ لە کەسێکی تریان حەتا عولەما ئەوانەشیان دابین کردوە یانی شێخی گەیلانی لە با بڵێن عەقیدەکەی خۆی ئەفەرمێ ئەفەرمێ ئەبێ ئێمە بزانین لە ناو ئەسحابی پێغەمبەر صلی الله علیه وسلم چوار خولەفا لە هەر هەموو ئەسحاب گەورەترن لە ناو چوار خولەفاشا قوتبی هەر هەموویان ئیمامی ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. ئەمە عەقیدەی ئەهلی سوننە و جەماعەتە دامەزراوە. ئێمە لەسەر ئەم فکرە ئەڕۆین. بۆیە دیقەت بدە ئەفەرمێ وترحم علی معاویە. بۆچی معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ جیا ئەکاتەوە؟ هەندێ لە عولەمای گەورە هاوێنەی ئیمامی ئەحمەد فەرموویانە معاویە محنە الامە، معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت تاقیکردنەوەی ئەم ئوممەتەیە لە ئەسحابە، ئایا ڕقت لێیەتی یا خۆشتەوێ؟ ئەهلی سوننە و جەماعەت خۆشیان ئەوێ، ئەهلی بیدەع و ضەڵالەت ڕقیان لێیەتی. عەبدوڵڵای کوڕی موبارەک ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ تەبعەن لەناو ئومەویەکانا قوتبی ئومەویەکان بریتیە لە عومەری کوڕی عەبدولعەزیز کە کە لە باسی سیرەتیا ئەخوێنیتەوە هەستەکەی کە ڕەزا و ڕەحمەتی خوا لە لە عومەری کوڕی عەبدولعەزیز بێ هەستەکەی توندیەکی زۆر زۆری هەیە لە حوکمە زەحمەتێکی زۆر بۆ ژیانی خۆی خۆشیەکی زۆر بۆ ژیانی خەڵک. پرسیار لە عەبدوڵڵای کوڕی موبارەک ئەکەن ئەڵێن تۆ چی ئەڵێی بەرامبەر بە معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ؟ ئەفەرموێ معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەو کەسە بوو ربنا لک الحمد چەند جار لە نوێژا بڵێن ئەوە لەسەر زمانی معاویە یەکەم جار وترا کە پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم سەری بەرز کردەوە فەرمووی سمع اللە لمن حمده لە ڕیوایەتەکانا کێ بوو وتی ربنا ولک الحمد؟ دوای بوو بە دەستوور بۆ ئێمە کە بڵێن ربنا ولک الحمد معاویە بوو ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە پشتی پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم فەرمووی ئێوە معاویە ناناسن. وتیان باشە چۆن مقارنە لە بەینی معاویە و عومەری کوڕی عەبدولعەزیزا ئەکەی؟ ئایا عومەری عەبدولعەزیز گەورەتر بوو یان معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ؟ ئەفەرموێ ئەوە ئەو ئەو فەزیلەتە کە ئێوە باسی ئەکەن هەر زۆر دوورە لە یەکەوە لە. تراب فی منخری معاویە مع رسول اللە صلی اللە علیه و آله وسلم خیر و افضل من عمر ئەفەرمێ تۆزێک خۆڵێک کە چووبێتە ناو دووکونە لووتی معاویە و ڕەزا و ڕەحمەتی خوای لێ کە لە خزمەت پێغەمبەرا بووە صلی اللە علیه وسلم و ئەصحابە زۆر خێرتر و چاکتر و فەزیلەتی زیاترە لە عومەری کوڕی عەبدولعەزیز. تەبعەن ئەصحابی پێغەمبەر صلی اللە علیه وسلم بە دوای خۆیان پێوەر نییە لە بەینیانە ئەبەدەن. بۆیە سەیرەکەی گەورە پیاوانی ئەم ئوممەتە بەو شێوازە باسی سەیدنا معاویە ئەکەن، جوهەلا و ئەهلی بیدەع و ضەلالیش بە شێوازێکی تر بە ڕق و کینەوە مامەڵە لەگەڵ ئەم پیاوە گەورە ئەکەن. سەیدنا معاویە لە حوکمی خۆیا زۆر شتی گەورە گەورەی کرد، ئیجتیهاداتی زۆر گەورەی کردووە. یەکێکە لەو سەحابانەی کە لە بابی ئیجتیهادا ئیجتیهاداتی زۆر عەزیمی هەیە، بە تایبەتی لە سیاسەت و حوکما. بە نموونە تەبعەن دەوڵەتی ئیسلامی گەورە بووە، چەندین کەس لەژێر دەوڵەتی ئیسلامیە کافریشەوە ئەژیش. یەکێک لە کێشەکان حەتا لە زەمانی ئیمامی عەلیە کە زۆر زۆر ڕەنگی دابووەوە، ڕۆژی نەورۆز لەگەڵ ڕۆژی میهرەجان، ئەم دوو ڕۆژە پارەیەکی زۆر زۆر و داهاتێکی زۆر کۆ ئەکرایەوە ئەبەخشرا ئەدرا بە دەوڵەت وەکو ئەوەیەکی لێ هات و دەستورێک لە بەینی خۆیان پێیان تەرک نەئەکرا. ئاینی پیرۆزی ئیسلام زۆر محاربەی ئەو ئەعیادانەی کردووە ئەو جەژنانە عیلاجی پێ نەکراوە. سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هات هەموو ئەو پارانەی وەرگرت. خولەفای تر هەموو ڕەدیان کردووەتەوە. ئیمامی عەلی زۆر بە توندی ڕەدی ئەکردەوە ئەگەرچی لە ڕیوایەتێکا فەرمی ئیمامی عەلی خواردنێکیان بۆ هێنا لێی خوارد لەبەر دڵی ئەوان ئیحتیرامەن بۆ ئەوان. تەبعەن ئەمانە ئێمە ئەهلی جیزیە کە لە ناو عالەمی ئیسلامیا ئەژین ئەو کافرانەی کە لەژێر دەوڵەتی ئیسلامیا ئەژین هەموو حقوقێکیان پارێزراوە حقوقی جەژنی خۆیان حقوقی عیبادەتی خۆیان حەتا ئەگەر مەسەلەن لە دینەکەیانە حەڵاڵ بێ مەشروبات بخۆنەوە لە مەنتیقەی خۆیان ئەیخۆنەوە هیچ کێشەیەکیان نییە دەوڵەتی ئیسلامی ڕێگریان لێ ناکا. ئەفەرموێ معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هات فەرمووی فەرمووی ئەم پارانە هەمووی کۆکەنەوە وەکوو دەوڵەت لێیان وەرگرن چونکە ئەمانە هەر ئەیدەن ئەیدەن با دەوڵەت بە ڕەسمی لێیان وەرگرێ لە ئەخیرا هەر وەهای لێ کرد یانی لە کارەکە لە خۆبەخشی دەرچوو بڕیاری دا هەر کەسان بە پێی دەوڵەمەندی و فەقیریان لەو ڕۆژانە پارەیان لێ وەربگیرێ فەرمان ئەی سەیدنا معاویە کورە تۆ چۆن شتی ئاوا ئەکەی خۆ پاوە حەرامە ئەعیادی ئەوانە فەرمووی ئەمانە ئەم پارانە هەر ئەدەن دوایی لە لای گەورەکانیان کۆ ئەبێتەوە هێز پەیا ئەکەن کە هێزیان پەیا کرد ئێمە دەرەقەتیان نایەین. سیاسەتێکی حەکیمانەی زۆر بۆی لە غەیری دەوڵەت کەسێک نەبێ یانی بەیتولماڵێکی موسوڵمانان هەبێ مەسەلەن هەموو موسڵمان سەرپەرشتی کەن نەک چەندین بەیتولماڵ لە ناو دەوڵەتا دروست بێ هەر کەسە دوایی حوکم بە ئیشی خۆی کات و بە کاری خۆی کە ئەوە یەکە لە کارە زۆر گرنگەکانی یا ئیجتیهادە زۆر گرنگەکانی سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. حەیاتی ئیجتیماعی سەیدنا معاویە زۆر گەورەیە زۆر سادە لەگەڵ خەڵکا مامەڵەی کردو فەرمایشتێکی پێغەمبەریان صلی اللە علیه و آله وسلم بۆ گێڕایەوە فەرموویان خۆشەویست فەرموویەتی هەر کەسێ حیجاب دانێ هەر والیەک حیجاب دانێ لە بەینی خۆی و ڕەعیەتا لە ڕۆژی قیامەتا حیجاب هەیە لە بەینی ئەو و خوایە ئەفەرموێ قەراری دا و بڕیاری دا هەر کەس ئەیەوێ هەر شتێ بنووسێ هەر حاجەیەکی هەیە بەریدەکانی من حازرن لە هەموو جیهانی ئیسلامیا ئەینووسێت و من خۆم ئەیخوێنمەوە بە شەخسی. هەمووشیانی ئەخوێندەوە هەمووشیانی سەیر ئەکرد حەتا هەندێ شعریان بۆ ئەنووسی نەفەرێک شعرێکی بۆ نووسی و بۆی ناردبوو سەیدنا معاویە سەیری کرد وتی وەڵا ئەمە تەعزەباری لە خۆم ئەکا ئەڵێ ئەمری چونکە شعرەکە باسی ئەوە کە هەر کەسێ بەرەو کەماڵ چوو دائەبەزێ بۆ خوارەوە وتی ئەو منم بەرەو کەماڵ چووم وەڵای تر وردە وردە تەواو ئەبم ئەم پیاوە تەعزەباری هێشتا نەمردووم تەعزەباریم لێ ئەکا ئینجا مەجالیسەکانی سەیدنا معاویە لە ڕووی کۆمەڵایەتیەوە زۆر تەئسیرێکی گەورەی هەبووە بە نموونە مەسەلەن لەگەڵ دایکمان عائیشە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ هەموو ساڵێ هەرچی قەرزێک لەسەر سەیدنا سەیدەتنا عائیشە دایکمان عائیشە بووە هەر هەمووی سفر ئەکردەوە سەعیدی کوڕی عەبدولعەزیز ئەفەرمێ ئەفەرمێ جارێکیان 18,000 دیناری ئاڵتونی نارد بۆی قەرزەکانی دایکمان عائیشە بداتەوە تەبعەن دایکمان عائیشە یەکێکە لەو ئافرەتە زۆر سەخیانەی کە هەر شتێک هاتبێتە دەستی بەخشیوێتی لە پێناوی خوای. ئەفەرمێ جارێکیان عوروە ئەگێڕێتەوە ئەفەرمێ معاویە ڕەزاو ڕەحمەتی خوای لێ بێ 100,000 درەمی بۆ نارد ئەفەرمێ دەستی کرد بە تەوزیعات کردنی سەد هەزارەک ئەڵێ هەچی نەهێشتەوە جاریەکەیان وتی ئەی دایکمان کورە وەڵای ئێمە بە ڕۆژوون ئەگەر گۆشتێکیش بۆ خۆمان بکڕێ بۆ ئێوارە فەرمی وەڵاهی ئەگەر بیرتان بخستمایەتەوە بۆم ئەکڕی هەر بیری خۆمانم نەبوو کە بە ڕۆژوون هەر هەمووی سەرف کرد لەبەرئەوە یەکێک لەو کەسانەی کە لە ناو مەککە و مەدینە دەستی خەیری زۆر زۆر بۆ فەزیلەتی بەسەر خەڵکا زۆر زۆر بۆ دایکمان عائیشەی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ و سەیدنا معاویە زۆر موراعاتی ئەم لایەنە کۆمەڵایەتیەی ئەوی کردووە هەمیشە هەموو قەرزەکانی بۆ داوت ئەفەرمێ هیند کچی. سەیدنا معاویە ئەفەرمێ کاتێک کە دای بە شوو بە عەبدوڵڵای کوڕی عامر ئەفەرمێ یەکەم شەو عەبدوڵڵای کوڕی عامر هەندێ قسەی لەگەڵا کرد و ئەوانە ویستی هێواشی کاتەوە ئەوانە دوای ویستی دەستی بگرێ قیژانی ئەڵێ زۆر بە دەنگێکی بەرز هەموو جاریەکان کە لەگەڵیا ڕۆشتبوون هەموویان قیژانیان ئەڵێت هەموو لەلایەک یەک پارچە قەسر و کۆشک و هەمووی بوو بە قیژە. سەیدنا معاویە فەرمووی ئەوە چی ڕووی داوە؟ وتیان نازانین. لەوی پرسی، لەوی پرسی. وتیان وەڵا لە ئەخیرا نازانین هیند قیژانی هەموومان قیژانمان. ئەفەرموێت چوو سەیری کرد عەبدوڵڵای کوڕی عامر لە کچەکەی ئەمی داوە. سێ ئەم گەورەی موسڵمانە و خەلیفەیە و کچەکەی مەسەلەن یەکەم شەوی زەواج لێدراوە. فەرمووی بە عەبدوڵڵا تۆ بچۆرە دەرەوە با خۆم عیلاجی ئەم کچە ئەکەم. ئەڵێ زۆر قسەی قسەی خۆش خۆشی لەگەڵ کچەکە کرد هێواشی کردەوە. دوای هاتە دەرەوە بە عەبدوڵڵای وت وتی ادخل ادخل فقد مهدت لک خلقها ووطئته فەرمووی هەم ڕێگاکەم بۆ تۆ سەهل کرد ئەخلاقەکانیم نەرم کرد و ڕێگەکەم بۆ تۆ تەخت کرد تۆ بچۆ. ئەوەش ئەفەرموێ کە چووە ژوورەوە سەیری کرد هیچ ئەخلاقی لەوانەی پێشتری نەماوە. وە زۆر ڕیوایەتی تر لە حاڵی ئیجتیماعی سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ باس ئەکرێ. ئەفەرموێ لە یەکێک لە قسەکانیا ئەفەرموێ وەڵڵاهی ئەگەر یەکێ لە ئالی ئەبی سوفیان غوڵامێ لە غوڵامەکانی ئالی ئەبی سوفیان بمرێ بەلای منەوە ئەوەندە ناڕەحەت نیە و موسیبەت لەوە نیە. ئەفەرموێ ان موت غلام من آل ابی سفیان لیس بمصیبە انما المصیبە کل المصیبە فی موت ابو مسلم الخراسانی و کریب بن سیف الانصاری، فەرمووی موسیبەتی گەورە لەم وەلیە گەورانەیە کە ئەمرن، ئەبو موسلمی خۆلایی لەناو کۆمەڵگا نامێنێ، ئەمە کێشە و موسیبەتە، کوڕەیبی کوڕی سەیفی ئەنساری نامێنێ کە ئەمانە ئەو ئەولیای زۆر گەورەی ناو کۆمەڵگان، فەرمووی ئەمە موسیبەتە لەناو ئەمانە، ئەگەرنا کەسێ لە ئێمە بمرێ نەمرێ چ لە مەسەلەکە ئەگۆڕێ، ئەمانە جیهانی ئیسلامیان ڕاگیر کردووە. زۆر کاری گەورە گەورەی کردووە، معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ یەکێ لە کارە زۆر مەزنەکانی مزگەوتەکان بوون، لە زەمەنی ئەوا مزگەوتەکان هەر هەموویان چراڕێژ کران، تەبعەن مەسابیحی ناو مزگەوت ڕووناککردنەوەی مزگەوت یەکێکە لە خێرە زۆر گەورەکان. یانی تەسەور کەن هەر لە زەمەنی پێغەمبەرەوە صلی اللە علیه و آله وسلم یەکێ لە کارە زۆر گەورەکان کە ئوممەتی ئیسلامی پێی هەستاوە بریتیە لە لە ڕووناککردنەوەی مزگەوتەکان ڕۆشنکردنەوەی لە زەمانی سەیدنا معاویە هیچ مزگەوتێک نەبووە تاریک بێ هەر هەموویان ڕۆشن کردبووەوە قەنادیلی زۆر گەورە گەورەی ئەنارد حەتا ئەفەرموێ لە کاتی تەوافا ئەوەندەی چرا دایگرسان و بە شەو خەڵک تەوافیان ئەکرد و زۆر ئاسایی بوو بەلایانەوە کە لەو کاتە مەسەلەن هیچ وەسائیلێکی کارەبا و ئەوانە نییە. ئینجا زەخرەفە لەناو مزگەوتەکانا، منارەی بەرز بەرز، بەکارهێنانی گەچ یەکەم جار، دانانی سەقف لەسەر مزگەوتەکان یەکەم جار، هەمووی لە زەمەنی سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. هەتا ئەفەرموێ یەکەم جار کە ئەمری کرد بەوەی کە لەناو میسڕا مزگەوتێکیان تەرتیب کرد، چوار منارەیان بۆ کرد بە بەرد، ئەفەرموێ خەڵکی میسڕ هەرچی مزگەوت هەبوو هەر هەمووی منارەیان بۆ کرد. تەبعەن منارە ڕەمزێکی ئیسلامی زۆر گەورەیە، گومەز هەر هەبووە، حەتا گەر دیقەتتان دابێ کەنیسەش گومەزی هەیە، گومەز زۆر کۆنە، لە پێش ئیسلامیش هەر هەبووە، زۆر قەدیمیە، حەتا قودس ئێستا سەیرەکەن ئەو گومەزەی کە هەیەتی لە پێشیشە هەر هەیبووە، یانی ئەوە ڕەبتی نییە تەنها بڵێ بە ئاینی پیرۆزی ئیسلام و قوبەی سەخرە با بڵێن. چی شتێکی بۆ زیاد کرد تەبعەن سەیدنا معاویە ئەمە ئەمە ڕەمزەکەیە ئەبەم شێوازە ئەمە منارەیە ئەمەش بەم شێوازە گومەزەکەیە فەرمووی کەلیمەی تەوحید ئەبێ لەناو مزگەوتەکانا ڕەنگ بدات منارەیەکی دائەنا لەگەڵ گومەزێک منارەیەک لەگەڵ گومەزێک ئەی فەرموو ئەو گومەزەکەی ئەوش منارەکەی لە پەنایە دانراوە تەبعەن ئەمە ئەمە حەزارەتی سەیدنا معاویە عەقڵی حەزارەتی هەیە حەزارەتێکی زۆر گەورە لە پشتی ئەمەوە هەیە تۆ سەیرکەن لە دوای ئەم هەمە ساڵە هەتا ئێستا ڕەمزی ئێمە ئومەتی ئیسلامی بۆ شوێنی عیبادەتی دیارە تۆ بیرکەنەوە گەر منارە هەر نەبوایە تۆ چیتە شوێنێ ڕوو بکەیتە کوێ چ شوێنێ بەڵام نە ڕەمزێکت هەیە ئەم ڕەمزە کاتی بانگ بێ کاتی بانگ نەبێ هەر کات تۆ ئەیدۆزیتەوە جا بەڕاستی ئینسان جاری وایە ئەچێتە لادێیەکەوە منارەیەک ئەبینێ بڕواکەن ئەوەندە دڵی خۆشە بێ هەستەکا قووەتی ئیسلام هێزی ئیسلام لەم شوێنە هەست پێ ئەکا ڕێبوارێک یەتە ئەو شوێنە یەکسەر هەستەکا ئەم خەڵکە زۆر موسوڵمانە گرنگیان بە دینەکەیان چەند موهیمە لە وڵاتی ئێمە کەمتر مەسەلەن منارە کاری لەسەر کراوە ئەگەرنا منارەکان مەسەلەن لە جیهانی ئیسلامیە منارەی ئومەویمان هەیە، منارەی عەباسیمان هەیە، منارەی عوسمانیمان هەیە، منارەی سەفەویمان هەیە هی شیعەکان، منارەی فاتیمیمان هەیە وەکو وانەی مەغریب و یەعنی منارات زۆر زۆر لە جیهانی هەمووشی ڕەمزە ڕموزە بۆیە جیهانی ئیسلامی یەکێک لە ڕەمزە دینیەکانی بوو بە منارە. شەعیرەیە لە شەعیرەکان و جوانیە کە ئینسانەکان ئیحترامی بگرن بریتیە لەو منارانەی کە هەیە کە هەمووی ئەجرەکەی و فەزڵەکەی ئەگەڕێتەوە بۆ سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. حەتا لە زەمەنی خۆی ئەمری کرد بەوەی کە بانگدان ئیلا ئەبێ لەسەر منارەکان بێ ئەو کەسەی کە بانگی ئەدا چووە سەر منارەکە بانگی ئەدا هاواری ئەکرد بۆیە هەم سەوتەکە زاڵە بەسەر خەڵکا خەڵکیش لە دوورەوە ئەیبینی ئەزانی کە کاتی بانگە. ئیتر فنون لە منارا زۆر زۆر کراوە لە وتاری با بڵێن چۆن هەڵئەسینەوە زنجیرە وتارێک هەیە چۆن ئەبین مەسەلەن ئەگەر ئەو دەوڵەتێکی ئیسلامیمان دروست کرد چۆن دروستی ئەکەین کۆمەڵە وتارە لە ڕەمەزانێکا باس و تەفسیلی ئەوانەم کردووە. یەکێک تر لە شتە سەیرەکان کە لە زەمانی معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کاری لەسەر کرد بریتی بوو لە موسابەقە کردن بە ئەسپ سواری. هەموو جیهانی ئیسلامی چۆن ئێسە موباراتی مەسەن دوو گۆڵی و ئەمانە لە ئاستی عالەما ئەکرێت لە هاستی هەموو جیهانی ئیسلامیە ئەسپ سواری کێ زۆر چاک ئەسپ لێ ئەخوڕێ کێ زۆر ئازایانە مەسەلەن پێشکەوتن ئەکا لەگەڵ ئەسپەکانا لە هەموو جیهانی ئیسلامیەوە گەنجەکان ئەسپەکانی خۆیان ئەبرد هەر هەمووشیان خەڵاتیان وەرئەگرت خەڵاتی خەلیفەیان وەرئەگرت جەوێکی ڕەخساندبوو کە سوارچاکی ببێتە کارێک لە کارەکانی هەموو کەسەکان هەموو ئەو گەنجە جوانانەی لە لە زەمەنی سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای یەکێک لە کارەکان کە زۆر گرنگیان پێ ئەدا ئەسپ سواری بوو تەمەن سێ مناڵەکان ئەگەر دیقەتتان دابێ هەر هەمووی یان دوو گۆڵی ئەکەن ئەوە ئەکەن جوڵە و حەڕەکەیان لەوا سەرف ئەکەن. لە زەمانی سەیدنا معاویە هەمووی لە سوار چاکیە چوو حەدیثەکەی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم ئەفەرموێ کچەکانتان فێری چنین کەن کوڕەکانتان فێری سوار چاکی کەن. سفەتی شەهامەت و گەورەی لە کوڕەکانا لەوە دەرەکەوێ شەهامەت و گەورەی لە کچەکانا لەوە دەرەکەوێ. یەکی تر لە کارە گرنگەکانی سەیدنا معاویە ناندان بە هەرچی حەجاجە بە هەرچی صائمینە شوێنێکی دروست کرد لەناو مەککە بە ناوی دار المراجل. ئەم شوێنە بەردەوام هەر کاتێ خەڵک بڕۆشتایە نانی حازری لێ بوو، بۆیە ئەیانوت لە مەککە هیچ کەسێک برسی نابێ، هەموو شتێک واریدە لەناو مەککەیە، هەموو ئەو حەجاج و تائیفین و عومرەکارانەی کە ئەچوون، هەموو ئەوانەی کە بەڕۆژوو بوون ئەچوونە داری مەراجیل و نانی خۆیانیان ئەخوارد. هەندێ سیفاتی سەیر لە سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، ڕۆژێک یەزیدی کوڕی لە غوڵامێکی خۆی ئەدا، سەیدنا معاویە فەرمووی ئەو غوڵامە هیچ دەسەڵاتی نیە کە تۆ لێی ئەدەی. فەرمووی وەڵاهی لە ژیانما زۆر کات هەبووە قودرەت و دەسەڵاتم ڕێگەی نەداوم کە لە کەسێک بدەم کە لە ئاستی منا نەبێ. ماما کەلیمە زۆر گەورەیە. ئینسان دائیمە کە دەسەڵات پەیا ئەکا بێ دەسەڵاتەکان ئەچەوسێنێتەوە. ئەفەرمێ ئەم ئەفەرمێ واللە منعتنی القدرە من الانتقام من ذوی الاحن ئەفەرمێ وەڵاهی قودرەت و دەسەڵاتەکەم مەنعی کردووم لەوەی کە ئینتقام لە خەڵک کەم و نەک لاوازیەکەم کە ئەمە سیفەتێکی زۆر گەورەیە لە ئینساندا فەرمووی ئەبەدەن عەزیەتی ئەو کەسە من هیچ دەسەڵاتێکی نییە من ئەو کەسەی کە دەسەڵاتم بە کامیلی بەسەرایەتی ئینجا ئەو کاتە هێزەکەم ناهێڵێ مەجالم نادا چونکە باشترین کارێک کە ئینسان بیکا عەفوە لە کاتی قودرەت. دەسەڵاتت هەیە و کەچی بەرامبەرەکە عەفو ئەکەی لەبەر خاتری خوا با هەڵەی کردبێ بە ئەمە دەرسێکی زۆر گەورەی تیایە هەم بۆ یەزیدی کوڕی هەم بۆ هەموو ئەتباعەکانی هەم بۆ ئێمەش کە لە ڕاستیا ئینسان لە کاتی قودرەت و دەسەڵاتە ئەبێ زۆر جوان مامەڵەکە دۆستێکم هەبوو خێزانی عەجولی زۆر زۆر ئەکرد ڕۆژێ هەرا بە سوعبەتە وتم ئەو بۆ بڕێکی لێ نایە وتی وەڵاهی شەرمەکەم بۆ شەرمەکەی وتی وەڵاهی لە مستەوای منا نییە پێم عەیبە لێی بدەم. ئەو کەلیمەم زۆر پێ گەورە بوو. زۆر کەلیمەیەکی جوان بوو. ئینسان بەڕاستی وەکو وایە پیاوێکی زۆر گەورە بێ لە مناڵێکی بچووک بدا. کەس ئەوەی مناڵەکە ناکا، هەمووی سەرکۆنەی پیاوەکە ئەکا. بۆیە ئینسان ئەبێ لە قودرەتی خۆی، لە دەسەڵاتی خۆی، خۆی بگرێتەوە. هەندێ لەو قودرەت و دەسەڵاتەیە بەکاری نەهێنێ، لەبەر خاتری خوا عەفو هەڵبژێرێ، سەماحەتی زۆر گەورە بێ. ئەمە فەزیلەتێکی زۆر گەورەیە. لە باری عیلمییا سەیدنا معاویە زۆر کاری گەورەی کردوە بۆ ئەم ئوممەتەی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم. یەک نەهضە و ڕاپەڕینی ڕۆشنبیری حەضاری شارستانی زۆر گەورەی دەست پێ کرد. بە نموونە گرنگیەکی زۆر زۆری بە عیلمی تەفسیر ئەدا، بە علومی قورئان ئەدا، بە فیقه ئەدا، بە عەقیدە ئەدا. هەوڵی ئەدا کە لوغەتی عەڕەبی زۆر گرنگی پێ بدرێ. ئەو خەڵکانەی کە موسڵمان بوون زمانی زۆر بە باشی ڕێک ئەکردنەوە بۆی خزمەتی تەفسیر و قورئان و دینەکەیان بکەن. لە ڕووی تەئریخەوە زۆر خزمەتی گەورە گەورەی کردووە. تەبعەن یەکەمین کەسێکە لە ئوممەتی ئیسلامیە دەستی بردبێ بۆ ژیانی هەموو مەلیکەکانی پێش خۆی و ئەوانە سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ عوبەیدەی کوڕی شەڕەفەی بانگ شەڕفی بانگ کرد فەرمووی وەرە. هینم بۆ بکە حەیاتی ملوکی عەڕەب و عەجەم و هەموو ئەمانەم بۆ بڕازێنرەوە و بۆم بکە بە عەرەبی و بۆم بنووسە بۆی شەوان بیخوێنمەوە بزانم ئەخلاقی بەرزی مەلیکەکانی تر چۆن بوو بۆی لە خۆما جێبەجێی کەم حەزاڕەتی ئەوان چۆن بووە بیهێنم بۆ ئوممەتی ئیسلامی. تەبعەن ئەمە وای لێ کرد کە فیکری معاویە ڕەزا و ڕەحمەتی خوای زۆر زۆر گەورە بێ. هەموو حەیاتی ئەو مەلیکە گەورانە هی عەرەب هی عەجەم چیان کردووە چۆن ژیانیان بەسەر کردووە چۆن بوون لەگەڵ خەڵکەکەیانا کارە گەورەکانیان چی بوو هەموویانی ئەخوێندەوە هەمووشیان بۆ ئەکرد بە عەرەبی لە ڕووی شعرەوە لە ڕووی لوغەتەوە زۆر گرنگی ئەدا حەتا ئەفەرمێ ئەفەرمێ بەنی ئومەیە یەک کەسیان نەبوو کچیان یا کوڕیان ئیلا شاعیر بوو. هیچ کەسێکیان نەبوو شاعیر نەبێ، ئەوەندەی گرنگی بە شیعر ئەدا، ئەوەندەی هەوڵ لەگەڵا ئەدان بۆی شیعری جوان جوان لەبەر کەن، لە لوغەدا زمانەوانیە زۆر هەوڵی ئەدا زمانیان زۆر فەسیح بێ. غەیری ئەمە علومە تەجریبیەکانی هەر هەموو نەقڵ کرد وردە وردە بەرەو عەرەبی. سەرەتای شۆڕشی تەرجەمە لە زەمانی معاویەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ دەستی پێ کرد. هەموو علومە تەجریبیەکان بە نموونە یەکێک لە عیلمی تەجریبی ئێمە پێ ئەڵێین لای خۆمان کە بریتیە لە عیلمی طب. تەبعەن ئێمە هەندێک علوممان هەیە عەقڵیە، هەندێکمان هەیە تەجروبەیە. عەقڵ دەرک ناکا مەسەلەن ئەگەر دڵ بە پەلە لێیدا بۆ فڵانە نەخۆشی، بەڵام تەجروبە ئێمەی گەیاندووەتە ئەوە کە دڵ پەلە لێیدا فڵان نەخۆشی هەیە. تەجروبە بە ئێمەی وتووە مەسەلەن ڕەنگی کەسەکە زەرد بوو فڵان نەخۆشی هەیە، سپی بوو فڵان نەخۆشی هەیە، گەرم بوو فڵان نەخۆشی هەیە. ئەمانە هەمووی بە تەجروبەی ژیان، بە عەقڵ ئینسان دەرک بەمە ناکا، بەس تەجروبەی ژیان پێمان ئەڵێ. بۆیە ئەم علومە تەجریبیانە هەمووی تەرجەمە کران بەرەو زمانی عەرەبی بە تایبەتی ئیبن ئەثاری نەسڕانی کە یەکێ بوو لەو تەبیبە گەورانەی کە ئیعتیمادی سەیدنا معاویە لە نەخۆشی خۆیا لەسەر ئەو پیاوە بوو. ئەفەرموێ، تەبعەن یەهود و نەسارا و حەتا مەجوسیش زۆر بەکار هاتوون لەناو دەوڵەتی ئیسلامیە، کاریان زۆر پێ سپێرراوە، ئیشیان زۆر پێ کراوە، بە تایبەتی لە علومی تەجریبیە، علومی ژیانە زۆر ئیستیفادە لە تاقەی ئەوانە کراوە. ئەفەرموێ یەکێک لەو کەسانەی کە طبی وەرگێڕا بۆ زمانی عەرەبی ئەو بوو. یەکەمین کەس خالیدی کوڕی یەزید لە طب، لە کیمیاء کە مەشهورە لە ئوممەی ئیسلامیە، وردە وردە دەستی کرد بە تەرجەمەکردن لە زمانەکانی ترەوە. بۆیە سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هەوڵی ئەدا زۆرێک لە گەورە پیاوەکانی قبطیەکان و یۆنانیەکان بێنێت وردە وردە تەرجەمەیان پێ بکا بۆ زمانی عەرەبی. بۆیە هەر کەسێک لە زمانەکانی تر محاوەرەی ئەکرد بۆی لە خەلیفە نزیک ببێتەوە و شتێک داهاتی دەست کەوێ محاوەرەی کرد بە باشی فێری زمانی عەرەبی بێ و تەجروبە تەرجەمەی هەموو ئەو علومە تەجریبیانە بکا کە لە مەنتیقەی خۆیا هەیە و بیهێنێ بۆ چی بۆ سەر زمانی عەرەبی و پێشکەشی بکا بە خەلیفە. حەتا کتێبەکانی جالینوس، تەبعەن جالینوس یەکێکە لەو تەبیبە گەورانەی کە هەتاوەکو ئەم ئەخیرانەش سەیتەرەیەکی گەورەی هەتا زەمەنی ئیبن سیناش تەقریبەن هەر سەیتەرەی هەبوو بەسەر جیهانا. لە دوای ئیبن سینا هات تەقریبەن ناوی جالینوس ون بوو، ئیبن سینا جێگەی گرتەوە. تەبعەن ئیبن سینا فەیلەسوفێکی زۆر گەورەیە و عیملاقێکی زۆر گەورەیە لە فیکرا، لە فەهمی طبیە بە تایبەتی، یەکێ لە کارە هونەریە زۆر گەورەکانی کە جیهان هەمیشە شانازی پێوە ئەکا، سیانزە ئەفەرموون 700 ساڵ، حەوت سەدە، سەیتەرەی هەموو جیهان لەژێر دەستی ئیبن سینا بووە، پێش ئەو لەژێر دەستی جالینوسا بوو، هەرچی کتێبەکانی جالینوسە هەر هەمووی کرد بە زمانی عەرەبی. هەمووی تەرجەمە کرد لە میسڕ داینا. یەکەمین کتێبخانە وەکو کتێبخانە کە دروست کرا بریتی بوو لەوەی کە ئەو کتێبخانەیە بوو کە لە ژوورەکەی سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لەوێ دەستی پێ دوای دارێکی گەورەی کردەوە و کتێبەکان چووە زۆر بوون وردە وردە مەکتەبەی دانا. هەندێک کتێب لە عیلمی نجومە، تەبعەن عیلمی نجوم عیلمێکە ڕاستی تیایە و درۆی تیایە، هەندێ فەوائیدی تیایە، هەندێ با بڵێن کەشناسی تیایە، هەندێ ڕێناسی تیایە و هەندێ شتی نادروست و خەمڵاندنی نادروستیشی تیایە. هەموو ئەو کتێبانە وردە وردە دەستی پێکرد بە تەرجەمەکردنیان بەرەو کوێ؟ بەرەو زمانی عەرەبی. هەندێک کتێب کە باسی جەنگەکان ئەکا، ئالەتی جەنگەکان، لە پێشترا ئوممەتەکان چ شتێکیان بەکار هێناوە لە جەنگا، چۆن، چی، لە صناعاتی عەسکەریە، لە صناعاتی غەیری عەسکەریە، هەر هەموو ئەوانە تەرجەمە کران بۆ عەرەبی و نەفەری ئەهێنا ئەم صناعەتانە زیندوو کاتەوە، هەموویانی زیندوو ئەکردەوە، بە تایبەتی لە ئالاتە حەربیەکانا هەموو جۆرە ئالەتەکانی حەربی زیندوو ئەکردەوە. بۆیە مەشهورە بەوەی کە دیمەشق یەکەمین شوێنە کە لە جیهانی ئیسلامیە کە مەکتەبەی تیا دروست کرا، کتێبخانەی تیا دروست کرا، کتێبخانەکەی سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. لەم زەمەنەی ئەمە ئەتیبا زۆر گەورە بوون، ئەوەندە زۆر بوون لە جیهانی ئیسلامیە بە موسوڵمان و غەیرە موسوڵمان زۆر گرنگیان بەو عیلمە تەجریبیە ئەدا. ئەفەرمێ هەموو 534 کەسێک بە تەقدیری 534 کەس دکتۆرێکی بەرەکەوت لە عالەمی ئیسلامی. هەموو 534 کەسێک دکتۆرێکی بەرەکەوت. حەتتا زیادی کوڕی ئەبی کاتێک کە دەستی بریندار بوو وتی ئادەی تەبیبەکانم بۆ کۆکەنەوە لە بەسڕە بەشم عیلاجی 150 تەبیب کۆبوونەوە لە بەردەمیا. بزانە چۆن عیلاجی دەستی ئەکەن. بۆیە ئەو عیلمە تەجریبیانەی زۆر گرنگی پێ ئەدا سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. دیارە هەر لە زەمەنی پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم زۆر گرنگی بە بە طب دراوە و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم یەکەمین خەیمە کە ڕێگەی دابێ دروست کرێت لە پەنای مزگەوتە بۆ ئافرەتێکی طەبیبەیە کە یەکەمین جار فەرمووی ڕێگەی بدەن بە ئەو هەرچی خێمە هەبوو لە مزگەوتە تەبان کۆ کرایەوە. ڕیوایەتەکە مەشهورە کە دایکمان حەفسە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هات لە ناو مزگەوتا خێمەیەکی هەڵدا بۆ عیبادەتی خۆی. ژنەکانی تری پێغەمبەری صلی اللە علیە وسلم غیرە گرتنی هەر یەکەیان چوو خێمەیەکی لە داخی ئەوە هەڵدا. خێمەکان زۆر بوون. هات پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم فەرمووی ئەمە چیە؟ وتیان وەڵا ئەمە هی زەوجاتی ڕەسولە. فەرمووی هەر هەموویان لابەن. خەڵکی تریش خێمەی دانابوو هەمووی لاچوو ئیتر خێمە لەناو مزگەوتا نەما. تەبعەن وەختی خۆی کە ئیعتیکاف کراوە خێوەت لەناو مزگەوتا کراوە. ئەو خەڵکانەی تاک تاک عیبادەتیان کرد لە خێوەتەکانی خۆیانا ماونەتەوە دواتریش لە هەموو زەمەنەکانا هەبووە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەر هەمووی مەنع کرد. لە دوایەوە خێمە دانەنراوەتەوە لە مزگەوتا هەتاوەکو خۆشەویستمان خۆی ئەمری کرد فەرمووی خێمەتێک دابنێن بۆ ئەو ئافرەتە تەبیبەیە و چەندین سەحابە لەناو ئەو ئەو خێوەتە عیلاج کران و حەتا پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمی ڕۆژانە دوو جار خۆی سەردانی ئەو خێوەتەی ئەکرد کە گرنگی خۆشەویستمان و بە بابەتی طبی و ئەو لایەنە مهم سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ زۆر گرنگی بەم لایەنانەش ئەدا و زۆرێک لایەنی تر لە علومی تر هەر هەمووی لەو زەمەنە حەتا لە فەلاسیفە و فەلسەفە و ئەوانە هەر هەمووی تەرجەمە ئەکرا. سەیدنا معاویە ئەویست لە جیهان هەموو تێبگا. بە باشی بزانێ هەموو عیلمی جیهان چیە، هەموو فیکری جیهان، هەموو جوانی جیهان چیە کە ئینسانیەتی پێگەشت و حەزاڕەت هەر هەمووی بێنێ بە قاڵبێکی ئیسلامیانەی جوان دایڕێژێتەوە و دایبنێ لە ناو دەوڵەتەکەیا و حەزاڕەتەکەیا کە بەڕاستیش کاریگەریەکی زۆر زۆر گەورەی هەبوو کە لە دواترا هەرچ کەس هاتووە دەستی بۆ هەر شتێک کارێ بردووە ئیلا ئەسبەق تیایە معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ پێشتر ئەو نەخشەکەی داڕێژاوە بۆیە ئەفەرموون. ئیمامی عومەر کۆمەڵە نەخشەی داکێشا ڕاکێشا. کێ نەخشەکانی وردە وردە جوان دەست کرد کەئەنەما بێننە پێش چاوی خۆتان یانی کەسێک بناغە یەکێکی خەریتەکە ئەخاتە سەر زەوی هێڵکاری بۆ ئەکا کەسێک تر هەڵی ئەکەنێ ئەفەرموون سەیدنا عومەر هێڵکاریەکانی کرد معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هەڵی کەند و بناغەی ئوممەتی دانا ئوممەتی ئیسلامی بەهۆی ئەم بناغانەوە سەرکەوت و هەزار ساڵ حوکمی جیهان و زیاتر لە هەزار ساڵی کرد. داوامان لە زاتی پاکی پەروەردگار ڕەحمەت و بەزەیی خۆی بەسەرمانا ببارێنێ یاڕەبی خوایە تۆ خۆت شاهیدی ئێمە ڕقمان لە یەک سەحابەی پێغەمبەر نابێتەوە صلی اللە علیە وسلم هەموومان زۆر خۆشەوێ ئال و بەیتی پێغەمبەرمان صلی اللە علیە وسلم زۆر زۆر خۆشەوێ هەموو تابعین هەموو عولەما هەموو عارفین هەموو ئەولیا هەموویان لە دڵی ئێمە زۆر جێگەی قەدرن یا ئیلاهی هەموومان خۆشەون وەلائمان بۆ هەر هەموویان هەیە یا رب العالمین. ئیلاهی تۆ خۆت ئەزانی ئەم حوبەی دڵمان وەڵاهی تەنها لەبەر خاتری تۆیە دە یا ئیلاهی چۆن ئەم حوبەت لە دڵمانا چەسپاندووە ئێمەت بە ئەهلی سوننەت گێڕاوە داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت و بەزەیی خۆت و بە کەڕەمی خۆت ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە عەفوی خۆت بەسەرمانا ببارێنە ئیمانمان دامەزراو کە یا ئیلاهی ئیمانمان دامەزراو کە دڵمان خۆش کە یا رب العالمین ڕاوەستاومان کە لەسەر ئەم دینەت یا اکرم الاکرمین ئیلاهی. گوناهی زۆرمان بۆ لای تۆ بەرز کردوەتەوە بەڵام ئەزانین تۆ ارحم الراحمینی لێمان ئەبوری عەفومان ئەکەی ئەمان بەخشی هەرچی هەڵەکەین یا ئیلاهی ئەزانین کە تۆ زۆر لێبوردەی لەگەڵمان وە هانامان بۆ لای تۆ هێناوە عەفومان کە لێمان خۆش بە بەزەیی بەسەرمانا ببارێنە کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە لێخۆشبوونی خۆت بەسەرمانا داببارێنە عەفوی خۆت بەسەرمانا داببارێنە. ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت وە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت تەواوی ڕەحمات و بەرەکاتی خۆت بەسەر ئەم وڵات و نیشتیمانەی ئێمە ببارێنە بەسەر ئوممەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم ببارێنە خوایە دڵمان ئارام کە ماڵەکانمان ئارام کە شارەکەمان ئارام کە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئارام کە شەڕ و ئاشوب لەناومانا مەهێڵە یا رب العالمین دەستی یەهود و نەصارامان لێ ببڕە یا اکرم الاکرمین ئیلاهی هانا بۆ لای تۆ ئەهێنین بە ڕەحمەت و بەزەیی خۆت و بە کەڕەمی خۆت یا اکرم الاکرمین عەفوی خۆت بەسەرمانا ببارێنە بەسەر ئوممەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم ببارێنە نەسڕەت بە ئوممەتی پێغەمبەر بدە یا رب العالمین ئیلاهی موسوڵمانانی غەززە سەرکەوتوو کە نەجاحێکی زۆر گەورەیان بدەرێ سەری یەهود. شۆڕکە یا رب یا رب العالمین ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت بە کەڕەمی خۆت ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە بەخوا پەروەردگارا زۆر ئاتاجی ڕەحمەتی تۆین خوایە هاوار بۆ لای تۆ ئەهێنین ڕەحمەت بەسەر خۆمان و دایک و باوک و باو و باپیرمانا ببارێنە ئیلاهی ڕەحمەتی خۆت بەسەر برا و خوشکەکانمانا ببارێنە ڕەحمەتی خۆت یا ئیلاهی بەسەر خۆشەویستانمانا ببارێنە یا ئیلاهی ڕەحمەتی خۆت بەسەر خزم و کەس و کارمانا ببارێنە بەسەر مامۆسا و قوتابیمانا ببارێنە هەر کەس مافی بەسەرمان نەوێ ڕەحمەتی و بەزەیی خۆت بەسەریا ببارێنە خوایە ڕەحمەت و بەزەیی خۆت بەسەر خێزان و هاوسەر و مناڵ و وەچەمانا تا ڕۆژی قیامەت ببارێنە ئیلاهی سەڵاح لەناو ئێمە مەبڕە ئیسڵاح لەناو ئێمە مەبڕە بەهێزمان کە بمانکەرە خزمەتکاری دینەکەت یا رب العالمین ئیلاهی لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵینەوە لێخۆشبوونی تۆ زۆر گەورەیە خۆمان هێناوەتە بەردەم لێخۆشبوونی تۆ خوایە لێمان خۆشبە خوایە لێمان خۆشبە خوایە لێمان خۆشبە ئیلاهی بەخوا بە دڵ موشتاقی بینینی پێغەمبەرین صلی اللە علیە وسلم یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت ئەو موشتاقیەی دڵمان یا ئیلاهی بگەیەنە پێغەمبەر صلی اللە علیە وسلم یەک یەک ناومان لە خزمەتیا بێنە سەلامی دڵی ئێمەی پێ بگەیەنە سەڵەواتی خۆت بەسەریا ببارێنە ئیلاهی داوات لێ ئەکەین وەسیلە و فەزیلەی پێ عەتاکە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەی خۆت مەقامی عولیا و عالی پێ عەتا کە، یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و کەڕەمی خۆت و بەزەی خۆت، یا ئیلاهی هەموومان بە خۆشەویستانی پێغەمبەر صلی اللە علیە وسلم قبوڵ کە، یا ئیلاهی بە دۆستەکانی ئەو وەرمان گرە، بە براکانی ئەو قبوڵمان کە، بە شوێنکەوتەی ئەو وەرمان گرە، بە ئوممەتی ئەو قبوڵمان کە، لە ژێر سێبەری ئاڵای ئەوا حەشرمان کە. آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش ئێوەش بوری و خوا لێمان قبوڵ کە یاڕەبی.